سلاوتان دەبێت. هۆشیاری تەندروستی یەکێکە لە هۆکارە گرنگەکانی بەرەوپێشچوونی کەرتی تەندروستی لە سەر جەمەڵاتانی دنیا. هەندێک قسە لە بواری تەندروستی کە لە ناو خەڵکیدا باوە لەگەڵمان بن لێدوان لە خەڵک وەردەگرین پاشان لەلایەن پزیشکانی پسپۆڕەوە ڕاستی و دروستی ئەم قسانە ڕوندەکەینەوە. ئەگەر ئەم مناڵەت تای زۆر زۆر بەرز بێ بیبیتە نەخۆشخانە ڕێگەدی دەرزی لێ بن لەو کاتی تای بەرزە ڕێگی پێنادی لەبەر چی؟ ڕەنگە و دەرزی خراپ بێتە. ینی کاتێک مناڵەکە تای بەرز بێ ڕێگەی نادی دەرزی لێ بن. قەت تای گرتووە مناڵەکە تای بەرز بووتەوە یەکجار بڵێ لە کاتێکا مناڵ تای بەرز بێتەوە تو پێت باشە دەرزی لێ بدری یا خۆت بیپارێزی لە دەرزی وەڵاهی حەسەب بۆی ئەوەندەی ئاگادار بی ئەوەندەی بیست بێت حەسەب بۆی من بیست بێت ڕاستە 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 بەس دەڵێن خۆپاراستی باشترە لە چارەسەرکردن ئێمەش عادەتەن بەو ڕێگا سادانەی بتوانین هینی بکەین ساردی بکەینەوە ئەهوەنی بکەینەوە باشێکە لە دەرزەکە لەوانەیە دەرزەکە ئەم مناڵە حەساسەتی پێی هەبێت حاڵەتێک بێت یان ئەحترامن بۆ ئەرکەکەی جەنابتان ببووە قسەیشەکەم بەس ئینسان هەیە تووشی غەڵەتە بێت سوفەیە دەرزەکە بە غەڵەت لە یاد لەوە چی حاڵەتێکی لە ناکەوە ڕووبات بەس وادا بنێ مناڵەکە تای زۆر زۆر بەرزە تۆ ئەی بێت بۆ نەخۆشخانە لەوێ ئایانەوێ دەرزی لێ بدەن تۆ ڕێگی پێدی کاتێ تای زۆر بەرز بێ مناڵ دەرزیان دکتۆر زۆر زۆر لە من باشتر دەزانێت ئەو حتما ئەو شتە چی دکتۆر چڕێنمای یەکبات ئێمەشەوە تەطبیقەکەین ببوورە شتێکی ترە پرسم ئەگەر مناڵەکە تای زۆر زۆر بەرز بێ لێ گەرمی بەرز بێتەوە بیبێ بۆ نەخۆشخانە ڕێگە ئەدی دەرزی لێ بدەن ڕێگە نادەی لەبەر چی ئەخر زۆر بچووکە ئەم جارێ جگە لە بچووکێکە یانی خراپ هەستەکەم دەرزی باش نییە هەر بەگشتی باش نییە کاتێ مناڵ تای بەرز بێ وڵای بۆ تا باش نییە دەرزی بۆ تا باش نییە باش نییە بەڵێ یانی ئەگەر مناڵ تای بەرز بێ دەرزی زیانی پێگەینێ بەڵام دەرزیش هەیە بۆ تا بەکاردێ وڵای من پێم باش نییە دەرزی هەر خۆم بەعام دەرزی پێ باش نییە کاتێ دەرزی بۆ ئەنووسرێ جا دەرزیەکە دەرزی تا بێ یا هەر دەرزێکی تر ڕێگە نادەن دەرزی لێ بدرێ ئەڵێن مناڵەکەمان تای بەرزە نابێ دەرزی لێ بدرێ ئەمە تا چەند ڕاستە علمی پزیشکیە یعنی کێشەی بۆ دروستە بێنێ جار و بازێک جار لە جاریش یعنی زۆر کێشەمان بۆ دروست ناکە لە کاتی تایە بۆن مناڵێن دەرزی خراپە بکرێ نەخێر لە کاتی تایە زۆر بێی جار تا نیشانەی بۆ ئەوەی کە بوونی ئیلتیهابێک هەیە بۆ نمونە ئیلتیهابی سنە ئیلتیهابی مێشکە ئیلتیهابی میزەڵانە ئەمانە نیشانە بۆ ئەوەی کە ئیلتیهابێکی بە خۆت هەیە و زۆر بێی جاریش پێویستەکە بە دەرزی ئەم ئیلتیهابە عیلاج بکرێ و بۆیە تا نیشانەیە بۆ نەخۆشی و نەخۆشیش پێویستە چارەسەر بکرێ جا ئەم نەخۆشی جاری وایە بە شروع بە هەل نابێ کەواتە بە خواردن هەل نابێ بە دەرزی چاک بکرێ لە خودی تاکەش زۆربەی جار پێویستە کرێ کە عیلاج بکرێ چکە خۆشی تاکە لە بەعزێک لە نەخۆشیە مزعفاتی گەورە بەجێڵێ بۆ نمونە کەسێک کە خۆی شەلەل دەماخە تا خراپە بووی مەسەڵەن کەسێک گەشکەی هەیە تا خراپە بووی کەسێکە دڵی نەخۆشە ئەگەر هەر زۆر هێن بێ جسمی بەرگی تا ناگرێت تا خراپە بووی لە کۆمەڵی نەخۆشی تریشە خودی تاش ئەبێ عیلاج بکرێ بەڵام عیلاجەکەیشی ئەگەر زۆر زۆر بەرز بێت زۆر دەرزی بەکار بەڵێ ئەم بیرووباوەڕە خەڵەش لە خۆیەوە نەهاتووە وەختی خۆی کە هەبووە ڤایرۆسی پۆلیۆ نیشانەیە یەکێک لە نیشانەکانی کە تای هەبوو پەتای هەبوو ئەمانە کە ڕۆشتوون دەرزیان بۆ کردووە مناڵەکە بۆ بە شەلەل دەماخ کە زیاد لە دە پوانزە ساڵە ئەم شتە نەماوە لە کوردستان بووە بە ئەو شوێنەی کە ئەڵێن خەریکە پاکە بێتەوە لە نەخۆشی پۆلیۆ بەڵام هێشتا هەر ماوی دی